پیروانی زیاتر لە شش ئاینی جیاواز لە دەوری یەکتری کۆبوونەتەوە. هەرێکەیان باز لەو بنەمایانە دەکەن کە ئاینەکەیان لەسەر پێکەوە ژیان و جانی لێبوردەی هەیانە. ئەوان باسەوە دەکەن کورتگا لە دیوە ئاینیەکە وەگنەتەوەش بەردەوام بەرامبەرەکەی خۆی قبول کردو و کاری لەسەر پێکەوە ژیان کردووە. ئێمە کومیلەتی کورد بەیەکەوە ژیانمان سەلماندووە. ئەمەی کە ئێستا ئەیکەین تەنها دڵنیابوونە و پێداسوونەوەیەکە. ئێنا کورد لە دێر زەمانەوە لە هاوار لە ناوچەکانی دەوری کەرکووک لە ناوچەکانی لە ناو سلێمانی لە دەوری هەولێر هەرمۆتا لە کۆیە و لە دیانان و لە بادینان و لە هەموو شوێنێک سەلماندوومانە کە خەڵکی پێکەوە ژیانین. خۆشبەختانە ئێستا ڕۆحێکی زیندووتر هەیە لە بینمانە سەردانی یەکتری دەکەین و من زۆر گەشت بینم بەوەی کە ئەم پێکەوە ژیانی وەکتەر قبولکردنا ئەبێتە دروستبوونی بردی بناغی دەوڵەتێکی کوردی هەمومان لەژێر شایی ئەو ئاڵای کوردستانەدا بە ئاشتی بژین. دیالۆکی نێوان ئاینەکان بۆ پێنجەمین ساڵە لەلایەن ڕێکخراوی دیالۆک و کولتور لە شاری سلێمانی بە ئامادەبوونی پیرەوانی ئاینە جیاوازەکان و بەشێک لە کەسایەتیەکانی شاری سلێمانی بەڕێوە دەچێت. سەنتەری کوردستان 24 بۆ توێژینەوە و ڕاپرسی هاوکار بووە بۆ ئەنجامدانی پێنجەمین دیالۆکی ئاینەکان. ئێمە وەکو ئەم سەنتەری کوردستان 24 بۆ توێژینەوە و ڕاپرسی خۆشحاڵ بووین کە بتوانین شتێکی ئاوا لەگەڵ برادرانی دیکە لە ڕێکخراوی دایلۆگ و کولتور و هەروە لە ئەمریکان کۆرنەر بەیەکەوە دیدارێکی ئاوا ساز بکەنەوە. هیواد خواستیشن کە لە ڕۆژانی داهاتوو لە هەفتانی داهاتوودا ئەم دیدارە فراوانتر بکەین لەسەر ئاستێکی باڵاتریش قسەی لەسەر بکەین. ئەو دیالۆگە جوانی کە لە نێوان ئاینەکانە وجودی هەیە بە شێوازی گشتی لە ناو کۆمەڵگایە چۆن بتوانین لێرەیە بیگوازنەوە بۆ جیهانی دەرەوە وەکو نمونەیەک کوردستان لە بواری پێکەوە ژیانە پیشانی جیهانی دەرەوەی بین. لە ساڵی 2010 هەفتەی یەکەمی مانگی شوبات بە هەفتەی لێبوردەی نێوان ئاینەکان دیاریکراوە. ساڵانەش چەندین دیدار و دیبەیت لە نێوان نوێنەرانی ئاینە جیاوازەکان لە هەرێمی کوردستان بەڕێوە دەچێت کە ئامانج لەی زیاتر قبولکردنی ژیانی پێکەوە ژیانە لە هەرێمی کوردستان. دالیەکەمان کوردستان 24 سلێمانی.